ئەو کاتە و هەموو کاتێکتان باش. ئەمڕۆ لە گەشتێکی تایبەت و ناوازە شارۆچکەی ڤۆڵتەرسدۆرفتان پێدەناسێنم کە نزیکەی 30 کیلۆمەتر لە سەنتەری بەرلینەوە دوورە و سەر بە هەرێمی براندنبۆرگە لە وڵاتی ئەڵمانیا. کالک زێ دەکەوێتە نێوان شارۆچکەی ڤۆڵتەرسدۆرف و رودەرسدۆرف کە درێژیەکەی 2 کیلۆمەترە و قوڵیەکەی 10 مەترە. دانیشتوانی بەرلین لە سەرەتای سەدەی بیستەوە ئەم ڕووبارە وەک ئاوێکی تەندروست و پاک دەناسن، هەر بۆ هۆیش هەڵستان بە دروستکردنی مەلەوانگەیەکی گەورەی کراوە لە بەشی ڕۆژهەڵاتی ڕووبارەکە. ڤۆڵتەرسدۆرف ئەم دەرچەیە لە ژوورێکی تێپەڕبوون پێک هاتووە لە نێوان هەردوو ڕووباری کالکزێ و فالکنزێ. لە ساڵی 1882 تا ئێستا لە کارکردندایە و لە ساڵی 1998 بە شێوەیەکی گشتی نۆژەن کراوەتەوە. بەرزیەکەی 2 مەتر و 10 سانتیمە. دەرچەی ڤۆڵتەرسدۆرف یەکێکە لە شوێنە گەشت و گوزاریە گرنگەکان لە وەرزی هاویندا و سەدان لە عاشقان یاریە ئاویەکان ڕووی تێدەکەن. هەروەها خاڵی کۆتایی هێڵی ترامیشە لە شارەکە. فالکنزێ دەکەوێتە نێوان شاری ئێرکنەر و ڤۆڵتەرسدۆرف بە ڕووبەری 73 هێکتار. بەشێکی بە زەوی تایبەت دەورە دراوە و بەشێکی بە درەخت.
چاودێری ڤۆڵتەرسدۆرف. دەکەوێتە سەر بەرزاییەک لە نزیکی دەرچەی ڤۆڵتەرسدۆرف و لە دامێنی بەرزاییەکە شوێنێکی مێژوویی ناسراو هەیە کە بە سەرچاوی خۆشەویستی ناسراوە و خۆشەویستان قفڵی ڕەنگاوڕەنگی پێوە هەڵدەواسن، وەک سنبلێک بۆ خۆشەویستی. لەوێوە نزیکەی 15 تا 20 خولەچێک بەسەر دەکەوی بۆ سەردانی تاوەرەکە. کۆمەڵی جوانکردنی گرانشسبێرگ کە لە ساڵی 1884 مەزراوە هەڵساون بە دروستکردنی تاوەرەکە لە ساڵی 1886 کە بەرزیەکەی 18 مەتر بووە. لە جەنگی جیهانی دووەم لە ناو چووە و لە ساڵی 1962 نوێ کراوەتەوە کە بەرزیەکەی ئێستا 25 مەترە و دەکەوێتە سەر بەرزایی گرانیشس کە 102 مەتر بەرزە لەسەر ئاستی ڕووی دەریاوە. لە ساڵی 1976ەوە تاوەرەکە وەک تاوەری چاودێری بەکارهاتووە. بۆیە سەرەتا لە ساڵی 1990ەوە بەڕووی خەڵک کرایەوە. بەرامبەر پارەیەکی کەم هەر کەسێک دەتوانێت سەر تاوەرەکە بکەوێت و تەواوی ناوچەکانی بەرلین و براندنبۆرگ لەو بەرزاییەوە بڕوانێت. هەروەها پێشانگایەکی بەردەوام لە نێویدا کراوەتەوە کەلوپەل و وێنەی فیلمە مێژوویەکان لە خۆ دەگرێ کە لەم شوێنەدا وێنە جیراون. ترامی ڤۆڵتەرسدۆرف لە ڕۆژهەڵاتی بەرلینەوە درێژ دەبێتەوە تا شاری ڤۆڵتەرسدۆرف لە هەرێمی براندنبۆرگ بە درێژی 5.6 کیلۆمەتر، کە لە هەردوو لاوە وەک خۆی ماوەتەوە و لە سەرەتای دروستکردنی لە ساڵی 1913 سەرەڕای چەندین پلان بۆ درێژکردنەوەی بە یەکێک لە بچووکترین هێڵەکانی ترام دادەنرێت لە ئەڵمانیا، کە ئەمەش وای کردووە شاری ڤۆڵتەرسدۆرف ببێتە بچووکترین شار لە وڵاتی ئەڵمانیا کە خاوەنی ترامی تایبەت بە خۆیەتی.